ئەمە بە کۆڕێکی ئەدەبی تێگەیشتین شەوی یەڵدا لە بەندش دکتۆرمان هینابوو دکتۆر هەم نووسەرە هەم وەرگێڕیشە. دەمەوێت لەگەڵ خاتوونەکانیش قسە بکەم ماشەڵا بە دەستە خوشکی دانیشتوون چیتان کرد لەم شەوە شەوێکی چۆنتان بڕی؟ شەوەکی زۆر خۆش بوو تەبەن یەکەم جارە لە شەوی یەڵدا دێینە دەرێ وەکو خڕبوونەوەی برادەرانە بەس هیوادارم ساڵانە ئەو دووبارە بیتەوە خڕبوونەوەکی زۆر خۆش بوو. باشە یەڵدا لای تۆ چی دەگەیەنێ؟ تەنها کولتوورەکی شەوەکی درێژی ساڵە و ئەگەر ناوە کۆی کە مانایەکی بدە مانای نادە دەکنە من. زۆر باشە خاتون دەمێت پێم بڵێ ئەم شەو چ کاریگەرێکی هەیە لەسەر خەڵک کە بەیەکۆ دادەنیشن و کۆ دەبنەوە تاوەکو درەنگانی شەو؟ وەڵایی کاریگەریەکەی وێ یانی زیاتر لێک نزیک دەبیەوە خڕ دەبیەوە قسەی دەکەی یانی هەندێک شتی باس دەکەی خۆشە یادەوەریتان زۆر باس کرد ئا بزەبت ئەروەڵا لەگەر دکتۆریش یەکجار جەوەکە خۆشتر بوو. باشی چەند ساڵی ڕابردووتان کرد لێرە؟ وەڵایی زیاتر بە بۆنەی دکتۆری زیاتر جێمان لەوی ڕاگرت گۆرانی گۆت و جێمان لە میوزیکی گرت زیاتر یانی ئەو شەو تایبەتتر بوو بەڕاستی. جا یەکێک لە هاوڕێکانیان ئەوە شایەدی بۆ دەدەن دەڵێن قسەی خۆشی پێ بزانین لەو شەوە باسی قسەی خۆشتان زۆر کرد. باسی قسەی خۆش ناوەڵا زیاتر جێمان لە مۆسیقاکەی ڕاگرت ئەو شتانی کە دکتۆر ئەو بەرهەمانی دکتۆر پێشکەشی کرد یعنی شتێکی جیاواز بوو هەم تام و چێژێکی تایبەتشی هەیە لەگەر دکتۆری باشە هاوڕێکان دەڵێن قسە و شتی خۆشی زۆر پێیە باسی شتێکی خۆشمان بۆ بکە لەو شەوە. بەسەرهات ناوەڵا وەکو بەسەرهات وانە نا بەس کە قسەک دەکرێت ئەم ڕەت فعلی قسەکەم بەقوەتە زیاتر نەک قسەکردنەکە ئەو وەختی قسەکەی لە بۆی دێ ئێستا نا ئێستا ناتانی مۆزوع چی ئەگەر لە بۆم بێتەوە. بین ئێستا. بەس ئەگەر لە ناو مۆزوعی قسەی خۆشمان لۆ دەکاوێ یعنی ئێستا دەبێ ئەوە- مۆزوعەکە بیەوتە. ئەمە بە کۆڕێکی ئەدەبی تێگەیشتین شەوی یەڵدا لە بەندش دکتۆرمان هینابوو دکتۆر هەم نووسەرە هەم وەرگێڕیشە. دکتۆر لەو سەر دێنەوە بۆ ئەو سەر هەمووی دەیەوێ قسەکی خۆش بکەین هەموو ڕێیەکان دێنەوە لای تو کە دکتۆری قسەیەک شتێکی خۆشمان بۆ باسکە لەو شەوە والله دێمە عادەتەن قسەی جدیمانەیە بەڵێ با قسەیەکی خۆشیش دابێت والله دی خۆی یەڵدا لە بۆ کوردی مهمی لەوەیدایە لەو ڕۆژەی ڕائیدی تاریکاییەکان سەبر سەبر کەم دەبنەوە یعنی کورد دایم ئیمانی بە ڕۆژەکی نوێ و هیوایەکی نوێ هەبووە ئیدی یەڵدا یەک لەو هێمایانە بووە لە بۆی کە ڕۆژەکی نوێ نزیکە و دێتن هەر تاریکی نابی دنیا دنیا ڕووناک دەبتەوە ئادی ڕۆناک دەبتەوە زۆر باشە جا لە نێو هەمواندا کچێکی جوان لێرە هەیە ڕۆزانا خان چۆنی دوارە دوو قسەم بۆ بکە بزانم لێڵدا چت کرد یاڵا قسەمان لۆ بکە یەڵدا خۆش بوو جلکی چ لەبەر کردێ کا دۆ جلکەمان پێ برێ باشە وەخت لێرەش قسەکی خۆشت کرد ئەمە دانیشتنی خێزانێکە لە یەکێک لە کافێکانی لێر بە بۆنەی شەوی یەڵداوە و ئەو درەنگانی شەو لێرە کاتی خۆش بەسەر دەبەن.